کاک نەزیر چۆنی؟ سەرچاوی من کوی باشی ئەحواڵ کوا؟ سوپاس ڕێزت هەیە کاک نەزیر وەڵام پرسیارێکمان بەلێ هەیە هیوادارم ئەندە سەرنج و گفتوگۆ بکەین بەلێ جەنابت بەڕێوبەری ئاوی هەولێری ئەو هەموو کێشە ئاوە چییە ئەو ماوەی دروست بووە هەموو ڕۆژ خەڵک دێتە سەجادەی ئەمن بەڕێوبەری ئاوی هەولێر نیمە کاک ڕابەر بەڕێوبەری ئاوی هەولێرە. ئەی ئەتو بەرپرسی چی؟ ئەمن پەیوەندی بە منوە نیە. ئەی کو یانی چی ئیشت چیە؟ پەیوەندی بە منوە نیە بەڕێز. ئازام ئاخر ئەتو ئەتو تای ئیشی چ تەلەفۆن لەگەرەی بکە ئانا ئەمن پەیوەندی دڵنیام بەیوە بکە ئەتو بەڕێز. لە ئاوی هەولێرەی لە ئاوی هەولێرێ ئیش دەکەی ئەمە ئە قەپاتی کرد داوەشێی. ئەلۆ. ڕێزان خان چۆنی؟ مەمنون چاکەن. باشی وەزت کوا؟ الحمدللە باشن. سوپاست دەکەم ڕێزان خان ئەتوو بەڕێوبەری ئاوی هەولێر و دەوروبەری وەنیە؟ بەس دەوروبەر. باشە کێشەی ئەو ئاویە چییە هەموو ڕۆژێ لە هەولێر سەر هەڵدەداتن و ئێستا خەڵک دێتە سەجادە؟ ناو هەولێر عەیبی من نییە ئێ ئەمن قەی دەوروبەرم. ئێ بەس ئاو هەمووی تەکمیلەی یەکتر دەکاتن فەرقی چیە خۆ ئاو لە ئەخ بن ئەمن کە زەوی. بەرپرس بم بەرپرس بم بەرپرسی دەوروبەرم باشە دەورو. ناتوانم لە جیات لە جیات هەولێر جواب بدەمەوە. ئێ قەی ناکە نا بەس ئەتوو یەکێک لە بەرپرسانی ئەنگۆ کۆبونەوەی لەسە ئاو ناکەی ئەمە چ بکەم تەلەفۆن بۆ کاک نەزیر کرد قەپاتی کرد ئا ئا. کەی جەنابت؟ من ناوم قادر نادرە. بەڵێ. ئا ڕێزان خان یەعنی لۆ لە دەرەوەی هەولێر کێشەی ئاو زۆر باشە؟ کەمترین کێشەمان لە دەوروبەر هەیە. چۆن؟ یانی چ هۆی چیە هەولێر ئەو هەموو سەد دوکا ئەو هەموو ئاوەی لێیە قەت پێشتر ئەو کێشەی نەبووە ئەوە چەندین ساڵە ئێستاکە بەردەوامە هەموو ڕۆژێ خەڵک دێتە سەجادە یعنی بۆ و گەڕەکە هەژارنشینەکان هەیانە گەڕەکە فیرعەونەکان نیانە ئەو مشکیلەیە. دەتوانن ئەوەی لە ئاوی هەولێر بپرسن ئەمن عایدی دەوروبەرم. یانی لە دەوروبەر هیچ مشکیلە نیە. شوکر بۆ خوا کەمترین کێشەمان لە دەوروبەر هەیە. ئێ باشە من لەگەر چێ قسە بکەم یانی ئێستا هەر یەکێک تەلەفۆنی لۆ دەکەی خۆی دەدزتەوە بەس هەمووتان ئاخر یەک کە ئەمن تیمن. سنوری من نەبی نا نا جا خۆ سنوری من نەبی ئەمن بۆچی جواب بەمەوە بۆ یانی چۆن؟ ئێستا ئەمن شتێک بکەم شتێک بڵێم لەگەڵ واقع نەگونجێتن یانی لۆچی ئەمن جواب بدەمەوە کێ لێی بەرپرسیارە با ئەو جواب بەس بداتەوە. ڕێزان خان ئەنگۆ کۆبونەوە دەکەن یەک تیمن و ئاو بەڵێ. ئاو ئاو خۆ بەس لە مەنتیقەیەک نیە ئەو ئاوە لە بن زەوی هەولێرێ دەردێتن تۆ ئەو ڕاستە. ئینفۆرماشونانەت باش دەکنە. ئەکید. وەنیە؟ هۆی بەڵێ. چیە ئەو ئاوە بەس لە گەڕەکە هەژارنشینەکان دەبڕدرێ ئەو ئەزمەیە. بەبێ جیاوازی لە هەموو شوێنێک نا هەیە نا وا بەبێ نیە جیاوازی نا نا لە یانی. شوێنی دەوڵەمەند هەیە لە ژوێ لە شوێنی فەقیر هەیە لە هەموو شوێنێک کێشەی ئاو هەیە دەتوانی لەبەر پێم ئەوەی چەند بەڵێ. زیاتر لە 20 ساڵە ڕێژەی باران بارین کەم کردیە کە کەم گۆڕینی کەش و هەوا وای کردیە ئاوی ژێر زەوی ڕادەیەکی باش دابەزیە لەبەر ئەوە یانی لە هەموو شوێنێک ڕووبەڕووی ئەو کێشەی کەم ئاویە بووینەوە. چۆن ئەمە دەنا هەموو ساڵ با گوێمان لێ دەبی کە بارانەشی زۆر دەباری دەرێن لە چاو پار زیاتر بووە ئەی هۆی چییە ئەگەر بە هەندێ بیتن بە پێی ئەو تەفسیرەی تو پاڤیلۆن چەندین بیر ئاوی لە ناو ئەوە سەد یعنی بەحرەکیان دروست کردیە ئاوی شیرن شیرن دروست کرایە بەحری ئاو هەیە ئاوی خاوێنە لۆ جێمان کاک لێ ببورە کاک قادر یان کاک نادر؟ قادر. کاک قادر لەوانەیە جەنابت مەعلوماتێکی وردت لابێ ئەمن ئەو پڕۆژانە هیچ مەعلوماتم لەسەریان نیە ناشتوانم لە جیات وان جواب بەمەوە بەس سنوری خۆم باسم کرد وتم کێشەمان نیە چۆن ئەو یەعنی ئەو ئەو بابەتەش کە دەڵێی شوێنی فەقیر و شوێنی دەوڵەمەند هەموویان وەکو یەکن نا نا وا خۆمان نیە لە نیە ناو هەولێر نا. شوێنی فەقیر و دەوڵەمەند ئێستا کێشەی ئاوی هەیە، کێشەی ئاوەکەش سەبەبەکەم بۆ باس کردی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە گۆڕانی کەش و هەوایە، ئاوی ژێر زەوی دابەزیە، تەئسیری لە هەموو بیرەکان کردیە، پڕۆژەی ستراتێجی دەبی دروست ئەی بکرێتن بۆ ئەو کە کێشەی لە لەگەڵ ئەو سلێمانی و قەیرانەی. دهۆک نیە؟ چون دەستکردە، ئەو کێشانەی کە لەناو هەولێر دروست دەکرێتن، دەستەکی لە پشتە دەیانەوێتن ئاژاوە دروست بکەن. کێشانەی کە لەناو هەولێر دروست دەکرێتن، دەستەکی لە پشتە دەیانەوێتن ئاژاوە دروست بکەن. کێشانەی کە لەناو هەولێر دروست دەکرێتن، دەستەکی لە پشتە دەیانەوێتن ئاژاوە دروست بکەن. کێشانەی کە لەناو هەولێر دروست دەکرێتن، دەستەکی لە پشتە دەیانەوێتن ئاژاوە دروست بکەن. ئەگینا هەمان یەعنی کێشە چ هەمان کێشە لە هەموو شوێنەکانی ڕێزان خان کوردستان هەیە لە ڕێزان کۆیە خان هەمانە لە دەربەندیخان هەمانە لە سلیمانی هەمانە بەس لەوێ خەڵکەکەیان بێدەنگ کردیە لە هەولێر هانی خەڵک دەدەن کە خەڵک بێتە سەر جادە. ڕێزان خانە تو بۆ خەڵکەی لە بۆ ئاو دێتە سەجادەی کە دوو هەفتە جارەک ئاوی دەدرێتێ پێی دەرێی ئاژاوەگێڕ؟ ئاژاوەگێڕم نەگۆتیە من دەڵێم خەڵکەکەی هان دەدەن ئێ جو ئەمن چیە دەڵێم ئەو یەعنی جەنابت خەڵک. باسی ئەوەی دەکەی جەنابت باسی ئەوەی دەکەی دەڵێی بۆچی کێشە لە هەولێر لە سلیمانی نیە ئێ وایە. هەمان کێشە لە سلیمانی بە قوڵتری هەیە بەڵام خەڵکەکەیان بێدەنگ کردیە لە هەولێر تۆ خەڵک هان پێت دەدەن وایە بێنە سەر جادە. خەڵک لە سلێمانی لۆ بچوکترین شت دێتە سەجادەی لۆ ئاوی نایەتە سەجادەی گەر بەو دەرەجە مشکیلەی هەبی؟ یان ئەوەتا خەڵک دڵنیام بۆ خوا. دڵنیام ئەوەی کە دێتە سەر جادەش ئەوەش هەر هەر عەینەن هاندانی خەڵکەکە بێنە سەر جادەی ئاژاوە دروست بکەن. یەعنی ئەتوو پێت وایە ئەو خەڵکەی هاتە سەر جادەی ئاژاوەی دروست دەکات تۆ دەنگت لە تێری نایە ڕێزان خان هەست پێ ناکەی چەند ڕۆژ بێ ئاو بووی؟ لە ژیانت. وەکو هەموو خەڵکەکان وەکو هەموو خەڵک منیش کێشەی ئاوم هەیە. نا نا من نەمدیتوە ڕۆژێک لە ڕۆژان خەڵکی گوندی ئەڵمانی گوندی زەکەریا گوندی بەر وەڵایی ئینگلیزی دیارە تۆ بێتن. باشتر لە من دەزانی ماڵم لە گوندی ئەڵمانیە نا دیارە. نا من پێت دەڵێم ڕۆژێک خەڵکی ئەو گوندانە نایان گۆت ئەمە بێ ئاوین بەس باداوە هەیە سەیداوە هەیە مەسەلەن. کاک کاک قادر ببورە ئەمن ئاوی دەوروبەرم ئەوانەی ئەو کێشانەی کە تو ئێ بەس باسی تو دەکەی بەشێکی کە لەو ئایدی ئاوی سیستەمەی و هەولێرە. لەو لەو دامودەزگایەی ئاوە ئاو لە بن ئەمن زەوی بەرپرسم لە دەردێت. سنوری خۆم ئەمن لە جیات ئاوی هەولێر جواب نادەمەوە ئەو شوێنانەی کە جەنابت ئاماژەی پێ دەکەی هەموو سنوری ناو هەولێرە ئێ بەس ئەنگۆ هەمان دەتوانی پەیوەندی تیمن بەوانەوە هەمان بکەی. تیمن هەمان تیمی ڕێزان خان هەمان حزب و حکومەت هەمان سەرپەرشتی تیمم دەکا کە فە جیاوازە ئیشی من سنوری من لەگەڵ ئەوان جیاوازە تەی. کاتێک تو شوێنێکت ئاماژە پێ کرد دەرەوەی هەرێ دەرەوەی هەولێر بێ بۆت ڕوون دەکەمەوە بەس لە ناو هەولێر ئەمن ئیستعدادم نیە لە جیات وان جواب بەمەوە. مەسەلە جواب نیە نە ئەنگۆ هەمان تیمن هەمان حزب و حکومەتە کاک قادر ئەمن یا. لە ئەسنایی دەوامە ئەگەر دەتوانی دوای دەوام پەیوەندی بکەی سەعات ئەمن ئەو چەند کاتە سەعات ئیستعدادم چەند هەیە کە بۆت جوابت دەکەم بدەمەوە سەعات چەند بۆت بەڵام بکەم. ئێستا ناتوانم هەر کاتەک کردت دوای دەوام لە ئەسنایی دەوام ناتوانم ئەمن جوابت بەمەوە ئێستا کۆمەڵێک نەفەرم لایە کۆمەڵێک کێشە هەیە ئەمن دەبی بەدواداچوون بۆ وانە بکەم ئێستا ناتوانم جوابی جەنابت بدەمەوە کە سنووری خۆشم خۆشم نەبێ. باشە سوپاست دەکەم دوای دەوام تەلەفۆن دەکەمەوە بەس بە هیوام هەر بگری. سەرچاوم. مەرحەبا ئەم تەلەفۆنم بۆت کردەوە هەرت نەگرت بە ئەوەی تر ئستا کاتت هەیە وابزانم وانە؟ بەڵێ فەرموو. کێشەی بێ ئاوی هەولێر کە تو بەشەک لەو تیمەی و ئەوەی ڕاستە لە دەرێی بەڵام ئەوەی هۆکاری بۆ چ دەگەڕێنەوە ینی بەڕێی جەنابت؟ بەڕێزە من بۆچی دەبی جوابی تو بدەمەوە بەس بە چ سفەتێک ڕۆژنامەنووسی ئەرێ وەڵا نازانم یانی بۆچی دەبی ئەمن جواب ئا بەمەوە؟ ڕۆژنامەنووسم یانی یانی چۆن دەتەوێت ئیسپات بکەم لە بۆت کە من کەسێکی ڕۆژنامەنووسم یان هەتا دامان نە هاوڵاتێکی ئاساییم تۆ بەرپرسی بەرپرسی خەڵکی هەولێری ئەمن نیو نیوەی قە بەرپرسم بەرپرسی سنووری خۆمم ئێ بە هاووڵاتی س دێتن ڕاستەوخۆ لەگەڵ هاووڵاتی دادەنیشم کێشەکە تاوتوێ دەکەین ئەوەندەی توانامان هەبیتن بۆی چارەسەر دەکەین. ئێ بەس ئەو کەتە ناو میدیا خۆ ئەو قەزیە لە کنە تو نمایە لەوەی نمایە دوای ئەمە نیوەی قەوم هەموو قەوممان لە هەولێرێیە خەڵک بێ ئاوە یانە تو کو دەکرێ وا بەو شێوە جواب دەیەوە کێشەی خەڵک هەیە نازانم خەڵک یان من ئێستەی کێشە هەبیتن خەڵکەکە با بێن ئەمە لەگەڵ خەڵک کێشە دەکەین خۆ بابە لە جەنابت سەجادەی جارێ وا نی. تەلەفزیۆن دێتە سەجادەی تەلەفزیۆن قسە دەکاتن بۆ ناچی لەگەریان دابنیشی بۆ ناچی خەڵک سنووری نایەتە خۆم سەر بێ جادە نایەتە سەر سنووری جادە. خۆم بێ لەگەڵیان دادەنیشم. فەرقی چیە یانی ئەنگۆ هەموو یەک قابیلە دەوڵەتەشکە نینە تۆ لە دەرێی ئەویدکە لە ناوەوە کاک ڕابەرە ڕوو ناگیرێ یەعنی چ پێویست ناکە بەو شێوە ئسلوبەی لەگەرەوەی خەڵک بێ ئاوە لە ساڵی 2024 لە سۆماڵیە مشکلەی بێ ئاوی نمایە لە هەولێرێ مایە هەموو ساڵێ جەنابت بەڵێ محامی ئەو خەڵکەی جەنابت بەڵێ محامی بەڵێ ئەو بەڵێ خەڵکەی. ئەمە خینمان دایە خەڵکی ماندی ئەو شارەینە حەقەکی ڕەوای خۆمانە بەرپرسە شتو دەبی بۆ نایەی خزمەت لەگەڵ بکە. بۆ نایەی لەناو ئەو خەڵکەش هەمان ڕەزاڵەت بچێشی. بۆ کەممان کێشایە تۆ چ چ قوربانیت دایە لە چاو ئەوانە بەو ئسلوبەی قسە دەکەی چ قوربانیت دایە نا ئاخر جەنابیشت نا نا گوتت تۆ وەرە خۆ بەم لەناو بڵێ ئەو یەعنی خۆت و خەڵکە ئەگەر بنەماڵەکەت چ ئەگەر قوربانیت لە بۆ هەولێرێ دایە چ خەباتەکت لۆ خەڵکی هەولێرێ کردیە چ لە خەمی ئەو خەڵکەی 15 ڕۆژە ئاوی نییە لە هەموو ژیانت چەند جار بێ ئاو بووی چ جەنابت باشتر دەزانی. نا نا ئەم بەلە تو دەپرسم لە خان لە ڕاقیترین خانی دەژی. باشترین مووچەت هەیە جەناب ئەو جەگەت بە خەلکی خۆپیشاندەر دەرێی ئاژاوە گێڕن. نا وەڵا نەموتی بە ئەوە دەنگەکەت هەیە. وتم هان دەدرێن. ئێ هان وتم ئەو دەدرێن. خەڵکەش هان دەدرێن. فەوزا دروست دەکاتن. بەهەرحاڵ ئەتوو بەرپرسەکی کو دەبی بەو ئسلوبەی لەگە خەڵک قسە بکەی کو دەبی بەو بەڕێز ئسلوبەی ئێستا قس پرسیارەکەت بکە ئەمن ئێ پس کاتم نییە دابنیشم لەگەڵ تۆ ئەو هەموو من موناقشەیە بکەم ئێ ئەم پرسیارم لێ پرسیارەکەت کردی چییە؟ پرسیارەکەم لە ئەوەلەوە لێ کردی هۆکاری ئەو کەمی ئاویە چیە لەو خەڵکی لەناو هەولێرێ هەموو هەولێر ساڵ ئایدی زیاد من دەبێ نییە. بەڵێ؟ لەناو هەولێر ئایدی من نییە. ئێ فەرقی چیە ئەمن کە پێ دەرێم بەرپرسەکەت ناگرم یەعنی ئاو خۆ ئەوە نیە مەخفەری پۆلیس بی هە ئاو لە بن زەوی دێتە دەرێ وایە یان نا مشکیلەیەک ئەوە چەندی بەدڵنیایەوە. بەڵێ؟ بەدڵنیایەوە. ئێ مشکیلەیەکە خەڵکی هەولێر ئەو مشکیلەی هەیە ئەوە چەندین ساڵە خەڵک بێ ئاوە بەو زائید پەنجایەی چل و پەنجایەی دەڵێ خۆمان نەشوشتیە بۆ خۆ دەزانین ژیان بەبێ ئاو ناڕواتە ڕێوە باشە یانی بە جدی ئەنگۆ بەرپرسن قەت بیر لەوە ناکەنەوە خەڵک ئەبەو لەو وەزعە خراپەیدا دەژی هەر ڕێگا. بەرپرسەک بەرپرسی سنوری خۆیتی ئەمن بەرپرس نیم لە ناو سنوری هەولێر جوابی ئەو پرسیارانە بدەمەوە. بابا لە بۆت هەیە ڕێزان خان لە بۆت هەیە زۆر زۆریش ئاسایە زانی بۆ یەکەم حکومەتەکەی توە ئەتوو لە بەشی ئاو ئیش دەکەی. کێشەکانی من دەست نیشان بکە جوابت بەمەوە بۆ من کێشەی ناو هەولێرم بۆ باس مەکە دەتوانی لەگەڵ لایەنی پەیوەندیداری خۆی قسە بکەی. ئەگەر نەگیرێت چتان لێ بکەین یانی ئەتوو ئیدەرەی ئەوە ناو ئاو. ئێستا باجی وانیش ئەمن بیدەم؟ نا بەس هەمووتان یەک تیمن هەمووتان یەک حکومەتن خۆ فەرقی چیە لە توش نوێنەری. سنوری خۆم لە سنوری خۆم هەر پرسیارەکت هەیە بۆت جوابت دەدەمەوە. بەس هەست پێ ناکەی تەهەڕوب ئەم پرسیارەکی سادەم کردیە ئەڵێم هۆی چیە کەمی بێ ئاوی لە ناو گەڕەکەکانی هەولێر هەیە و تەنیا لە ئەگەر ناو من ئەو لە ناو گەڕەکانەش هەولێر هەیە. بوومایە ئەگەر من لە ناو هەولێر بوومایە کێشەکان ئاگاداری دەبووم و بۆم دەستنیشان دەکردی بەس ناتوانم لە جیات لە جیات وان جوابت بەمەوە. بەس یاری ئەمن دووبارە لێ دەکەمەوە ڕێزان خان ئەوە تەهەڕوبە لە پرسیار. سنوری خۆم بێ جواب دەدەمەوە. کێشەکەی دەوروبەرم یانی پێ بڵێ بۆت زانیاریت بای بۆتی ئەوەندە ڕوون نییە کەمەوە. کە هۆی چیە خەڵک ئەوها بێ ئاوە؟ بەیانی بۆم باس کردی. چۆن یانی ئێستا لۆ خەڵکە ئاوی ئەو. ژێر زەوی دابەزیە ساڵانە ئاو دادەبەزیتن کێشە دروست دەبی بە دڵنیاییەوە کە ئاو دابەزی کێشە بەردەوام دروست دەبیتن. با باشە باشە خۆ زۆر جاری ساڵی وا هەبوو ئاو زۆر کەمتریش باریە خەڵک ئەو موشکیلەی ئاوی نەبووە دوو لە ناو هەولێرێ ڕۆژەک جێمان لێ نەبووە گوندە ڕاقیەکان ئینگلیزی و ئەڵمانی و زەکەریا و عەمر و زەید بێ ئاو بن خەڵک بێتە سەر جادە یان ئید ئەوە بکا لۆ بەس گەڕەکە هەژار نشینەکانی هەولێرێ ئەو موشکیلەی. بەڕێزت ئەو ئاگاداری ئەو کێشانەی من ئاگادار نیم لەو شوێنانەش کێشە نەبووبێ دیارە جەنابت مەعلوماتت ئێ زیاترە. بابە ئەمە هەموو متابەعەی لە میدیا دەکەین دەوەرە بەم بڵێ ڕۆژەک ڕۆژان ئەو گوندە دەوڵەمەندە یان پاڤیلۆن چیە 50 بیرە نەفت ئاوتان مەجال دایە لە ناو هەولێرێ لێ بدە بەحری لێیە بەعر بەعری. بەڕێزم بۆ من ئەو شتانە باس مەکە ئەمن ئایدی هەولێر نیم یەعنی نازانی کێشەکە پاڤیلۆن دەوروبەر چیە؟ هەیە بۆت نازانی نازانم پاڤیلۆن؟ مەعلوماتم لەسەریان نیە. بەڕاستیتە یانی بەڕاستیت ڕێزا خان؟ هیچ زانیاریەکم لەسەریان نیە. یانی پاڤیلۆن نازانی چیە لە ناو هەولێرێ دروست بووە کە نەخێر دەیان نازانم. بیرە ئاوی شیرین مەلەی پێ دەکەن؟ بەڕێز ئەوانە پەیوەندی بە سنوری منەوە نیە ناتوانم لەسەر وانە لێدوانت بۆ بدەم. باشە بە هەر حاڵ ئەوەم تەهەڕوب دەکەی ئەگەنا خۆ یەک تیمە ئەتوو لە ژۆرێ ئەو لە دەرێیە هیچ فەرقی نییە هیچ کە فەرق کە نا وەڵا کێشەی نا ئاو وەڵا فەرق کە دەس کە کێشەی ئاو دەبی هەموو هەولێر پێکەوە دادەنیشی کە معافز بانگتان دەکە پێکەوە دادەنیشن مشک هەموومان پێکەوەش کێشەکان چارەسەر کرایە. ئەوە چارەسەر کرایە ئەوجا هەموو ڕۆژێ خەڵک دێتە سەجادەی لەو هاوینەی دەڵێ دوو هەفتەی ئاوم نەدرایتێ ئەوە چارەسەر کرایە؟ لەناو سێ ملیۆن ئەگەر 500 کەس کێشەی ئاوی هەبی زۆر تەبیعیە. سێ باشە ئەنی ئەنگۆ بۆ خۆتان یەک سێ ملیۆن نییە دوو هەموومان دەزانین هەولێر نەگەیشتە سێ ملیۆنی دوو ئەوە فەشەلینگۆ پیشان دەداتن کە دوو ملیۆن خەڵک لە شارێک فڕێ دەدەن هەر خانی و شوقە دروست دەکەن بەبێ ئەوەی بیر لە ئاو بکەنەوە کە خەڵک ئەوە دەبی لە هەمووی گرنگتر لۆ بەس خەڵکە هەژارەکەیە بێ ئاوە. بەڕێزم ئێستا لە دەوروبەر چ پرسیارێکت هەیە دەتوانم جوابت بدەمەوە بەڵام من لەسەر هەولێر هیچ لێدوانێک نادەم. باشە بەهەرحاڵ بەس گوتت ئەوانە ئەوانەی ئەوە دەکرێ خەڵک هانیان دەدا و ئاژاوە گێڕن دەنگەکەشت لەگەلۆ دادەنێ. وەڵاهی جا ئەوە کەیفی خۆتە دەی چی دەیکەم مۆنتاژ دەزانم دەکەی لەبەرئەوەی چ ئەنگۆش نەوعە. هیچ بەرپرسەک نییە تەحقیقتان لێ بکا کو دەبی لێدوانی وا بدەن باشە بەهەرحاڵ ڕێزان تەواو. خان. خوات لەگەڵ. خوات لەگەڵ.